ببورن هیچ ڤیدیۆیەکی من ناکرێت زیاتر لە دە دەقیقە بێ ئەو بۆیە قەت هەبێ هاتینەوە سەر ئێرە وەک عەرزم کردن ئەمە لێرە slope ەکە positive ە ئەتوانی حەسیە بیکەی ئەوەتە کاتە دوو بە دوو کاتە یەک تقریبان بەڵام تۆ ئەبێ لێرە بڵێن بەس بۆ ئەمیانە کاتە negative باشە ئێستاکانێ ئەمە positive ە بەڵام خودی ئیپسیلۆن ناقسێکی هەیە کەوا بۆ کاتێ ژمارەیە لەم خوارەوە بە پێ ئەو داتایانە توانی ڕێک حەسێبی بکەی باشە ئاوت بەڵام بۆ ئەمەی تریان چونکە خۆی slope ەکە negative ە ئەمە بێ بە positive لێرەوە تا ئێرەیش ڕێک سفرە ئەوت کەوابوو گۆڕانکاری ئیپسیلۆن یا electromotive force ەکەی تۆ بەم شێوازەی لێدی power چی لێ دێ؟ خۆتان ئەزانن power ەکەمان یەکسان بوو بە چی؟ بە ئێپسیلۆن دوو لەسەر R epsilon دوو لەسەر R هەر کام لەمانە بێ دووجای بکەیتەوە و دابەشی R ەکەی بکەیەوە R ەکەمان ئەم چونکە دووجا بێتەوە تەبان negative ەکە بێ بە positive دێتە سەرەوە و لەمەش هەر positive ە خۆی بەم شێوازەی لێ دێ ژمارە دانانەکە کارێکی قورس نییە ئاسانە ئەتوانی حەسێبی بکەیت با بچین بۆ مثالێکی تر مثالەکەی تر ئەمەیە سیرکەن ئەمە حەڵقەیەکە یعنی بڵێن مێینێکە تەلێکە لە ناو بوارێکی بازنەیە ئەسوڕێتەوە ئەخولێتەوە بە دۆری خۆی ئاوا ئەخولێتەوە لێرەوە دەست پێکە دێ بۆ ئێرە ئەڵێ ئێپسیلۆنە کە لێرا دروستە بێت چەندێکە بە خێرایی ویش ئێمە فۆرمولێکمان هەیە بۆ ئەو حەڵقەکە بۆ ئەو ئەم حەڵقە بوو بۆ ئەمە بوو فۆرمولێکمان دۆزیەوە BD V ئێستەکانێ هەر لێرە دامناوە باشە تۆ پارچەیەکی بچووک لەمە بگرە پارچەیەکی بچووک لەمە بگرە کە بە خێرایی ئەڕوا باشە ئەو پارچە بچووکە ئەگەر لەگەڵ تەلەکە بەراوردیگە یە ڕێگەکسانە بە D باشە D ئەو پارچە بچووکە ناومەنەوە DR بیەکە کار بیە بە خێرایی ویشە جوڵە ئەوە بە خێرایی بی بەڵام هینە کە لێرا دروستە بێ ڤۆڵتەیەکە لەسەر ئەم هەڵقە بچووکە دروست دەبێت D epsilon ە خۆتەزانی ڤۆڵتیەکان بە شێوەی پرسەریەک لەگەڵ یەکتریا کۆبنەوە کۆبوونەوە لێرە ئەبێ بە ئەنتیگراڵ کەوابوو لێرەوە بۆ ئێرە ئەنتیگراڵی لێگرین ئێپسیلۆن ئەکاتە D epsilon لە سفرەوە بۆ R B V DR ئەمەش B ویش ئەکاتە چی R omega ئەمە بە خێرایی ئۆمەگا سوڕێتەوە ئۆمێگا و R چ نسبەتێکیان پێکەوە هەیە B یەکسانە بە R omega باشە خێرایی ئۆمێگا سوڕێتەوە خێرایی هینە بازنەیە okay خێرایی بڵێن angular velocity ە ئەکاتە ئەمە کاتە یەک لەسەر دوو BV R دوو بە ڕێگەیەکی کەژ ئەتوانین ئەمە حەسێ بکەین لە جیاتی ئەم فۆرمولە بەکاربێنین ئەم بەکارێنین PB یەکسانە بە BA ئاکەی تۆ لێرەوە تا ئێرە ئەکاتە چەند ئەکاتە ئەم مەساحەیە ئەم مەساحەیە من ئەزانم ئەگەر لێرەوە تا ئێرە بەپێی ڕادیان theta بێ یەک لەسەر دوو کەڕەتی R ەکەی بکە R دووجای بکە کەڕەتی theta ی بکە ئەکاتە ڕووبەری ئەمە کەوابوو PB ەکەی تۆ ئەکاتە یەک لەسەر دوو R دوو theta بیەکەش کە constant ە ئێستا بەپێی کات دای بتاشە یەک لەسەر دوو یەک لەسەر دووە B بیە R دوو جەش خۆ ناگۆڕێ بەڵام d theta بە theta بە پێی کاتە گۆڕێ چونکە سوڕێتەوە کاتێ d theta بە dt d theta یش بە dt ئێمە زانین نەکاتە ئۆمێگا ئەگەر سێر بکەین هەردوو ڕێگەکە یەک شتمان ئەدات لێرە ڤیدۆکە ڕاگرم دوایی دینەوە سەر ئەخیر بابەتی ئەم دەرسە کە بریتە لە Induced Electric Field وەک وتم Induced بۆ گواستنەوە لە ڕێگەی دوورەوە بەکاردێ یعنی بووە یعنی تۆ کاریگەریە لە ڕێگەی دوورەوە دانێ وەکو ئەوە کە بڵێن دووربەری بێ دووربەری ئەوە شتێکی کەی بەکارێنی نازانم سەرگانە بزەبت وشە کوردیەکەی چی بوو Induced Electric Field یعنی بڵێن هەرەوەی کەسە هەمووی Induced بوو لە ڕێگەی دوورەوە تۆ ڤۆڵتیەت گواستەوە بۆ شوێنێکی.